بەڕێزان ئەم کاتتان باش. هونەرمەندان بەردەوام توێژێکی زیندووی ناو کۆمەڵگە بوون و بە درێژایی قۆناغەکانی ژیانی کۆمەڵگەی کوردی خاوەنی دەنگ و هەڵوێست و پێگەی کاریگەری خۆیان بوون. بەداخەوە لە دوای ڕاپەڕینی ساڵی 1991 ی خەڵکی کوردستانەوە هونەرمەندانیش بەدەر نەبوون لەو جیاکاری و درزە گەورەیەی بەهۆی حیزبایەتی و هەیمەنەی حیزبەکانەوە تووشی بەشێکی زۆری چین و توێژەکانی کۆمەڵگەی کوردی بوو. لەم ڕۆژەوە یەکێتی هونەرمەندانی کوردستان بەشی خۆی لە هەیمەنەی حیزبی بەرکەوت و بەهۆی ئەو هەیمەنە و دەستێوەردانە بەردەوامەی حیزبەکانیشەوە ئەو یەکێتیە بە چەندین هەوراز و نشێودا تێپەڕی کە دواجار ئەمەش کاریگەری لەسەر هونەرمەندان وەک کەس و یەکێتیەکە وەک ڕێکخراو و هونەریش وەک هونەر دانا. لەم ئەڵقەی بەرنامەی بە ڕاشکاویدا دەمانەوێت قسە لەسەر بواری هونەر بە گشتی لە کوردستان و یەکێتی هونەرمەندانی کوردستان و ئەو کێشانەی کە لە ساڵانی ڕابردوودا تووشی هات بکەین. دەمانەوێت لە نزیکەوە قسە لەسەر دەستێوەردانی حیزب لەم یەکێتییەدا بکەین. بۆ قسەکردن لەسەر کۆی ئەم بابەتانەش ئەڵقەی ئەم هەفتەیی بەرنامەی بە ڕاشکاوی میوانداری هونەرمەند فەرەیدون دارتاش سەرۆکی پێشووی یەکێتی هونەرمەندانی کوردستانی کردووە. مامۆستا بەخێر بیت بۆ بەرنامەی بە ڕاشکاوی. ئەمەوێ لەوە دەست پێ بکەم زۆر بە کورتی پێم بڵێ ئایا یەکێتی هونەرمەندانی کوردستان لە ئێستاە یەکێتی هونەرمەندانی کوردستانە لە ڕابردووە؟ بە دڵنیاییەوە نا. چونکە یەکێتی هونەرمەندانی کوردستان پەیڕەو و پرۆگرامێکی تایبەتی خۆی هەبوو، ئامانجێکی تایبەتی خۆی هەبوو، خەباتێک لە پێناوی زەمینەیەکی سەربەست و ئازاد بۆ هونەرمەند و کاری هونەری بە جیاوازی بیر و باوەڕ هەموو ئەندامێکی هونەرمەند بە مەرجێ هونەرمەند بوایە وەریەگرت. هەڵبەتە ئەو لە 83 وە کە یەکێتی هونەرمەندانی کوردستان دروست بوو ئێستا کە 2012 یە وەکو جەنابت ئاماژە پێکرد کۆمەڵێک گۆڕانکاری بەسەرا هاتووە کۆمەڵێ تەدەخولات هەبووە ئێستا کە بووە بە سەندیکای هونەرمەندانی کوردستان بە تەئکید لە ناوەڕۆک و لە تەوەجوه و لە کاریا فەرق کردووە هەرچەنە دوو یەکی 83 بووە بە بنەمای یەکەم ڕۆژی دامەزراندنی سەندیکای هونەرمەندانی زۆر باشە بەڵام یعنی ئێوە وەکو هونەرمەندان با ئێمە واز لەوە بێنین کە هەرێکێکتان باگراوندی سیاسیتان هەبووە هەرێکەتان لەگەڵ بیر و بۆچوونێکا بوون لەگەڵ حزبێکی سیاسی کوردستانیا بوون تۆ وەکو خۆت بۆ ڕێکەتاندا ئەو کاتە کە یەکێتی هونەرمەندان بکەوێتە ژێر هەیمەنەی حزبەکانەوە حزب بەم شێوەیە دەستی تیا بخا بە سەراحەت من ئەیڵێم ئەو برادەرانی کۆمیتەی باڵای ئەوسا و کۆمیتەی شارەکانی سلێمانی و کەرکوک و هەولێر و دهۆک بە سەراحەت دەیڵێن ئەو وەختە نەمان هێشتوە هیچ حیزبێک تەدەخول بکا خەڵک ئازاد بوە ئینتیمای بۆ چ حیزبێک کردووە بەڵام تەوەجوهی هیچ حیزبێکمان قبوڵ نەکردووە کە زۆربەی هونەرمەندان و و ئەوەی کە زۆرتر هاوکاری کردن یەکێتی نیشتیمانی بووە بە سەراحەت دەیڵێم بام ڕۆژێ لە ڕۆژان ئەمە لە سەردەمی شاخە یا لە دوای ڕاپەڕین؟ حەزەکەم با یەک شتێ ڕوونی کەمەوە جار یەکەم یەکێتی هونەرمەندان لە شارا دروست بووە دوایی کۆمیتەی شار سلێمانی کەرکوک هەولێر دهۆک قەزاکان و کۆمیتەی شاخیشی دروست کرد یعنی پێشمەرگەکانی کۆمیتەی شاخ کە کۆمیتەیەکی زیندوو بوون ئایدی کۆمیتەی باڵا بوون کە لە ناو شارا بوو یعنی قیادەی ڕێکخراوەکە لە شارا بوو بە سەراحەت دەیڵێم هەمان بۆ یەکێتی بووە هەمان بۆ پارتی بوو هەمان بۆ شوعی بوو هەمان بۆ مستەقیل بووە بەڵام ناو ڕێکخراوەکە بوارمان ناوە و عیلاقەشمان لەگەڵ هەموو لایەنەکانە باش بووە بەڵام زیاتر لەگەڵ یەکێتی نیشتیمانی ئەویش کۆمەڵی ئەسبابی خۆی هەیە ئەوان زۆر هاوکاریان کردین و بە تایبەتی شەخسی مام جەلال زۆر هاوکاریە کردین و یەکێ لە ڕێیەکانی مام جەلال ئەوە بوو کە قەت نەیەڵین هیچ حیزبێ تەدەخول بکا بەڵام بە خۆشیانەوە. بەڵام ئەگەر ئەمە لە سەردەمێکا بووبێ ئێمە لە سەردەمێکا بینیمان ئەو ڕێکخراوە بۆ دوو پارچە ڕێکخراوێ لە هەولێر دروست کرا و دانێک لە سلێمانی دروست کرا و دوای یەکیان گرتەوانێ و ئەوش لەسەر داوای هەردوو حیزبەکە یەکیان گرتەوە و دوای یەکگرتنەوەکەشیان جارێکە تووشی کێشە بوونەوە و خەریک بوو جیا ببنەوە و جارێکی کەو. لە دوای ڕاپەڕین یەکێتی هونەرمەندان ئێمە کۆنگری خو یەکەمی خۆمانمان گرت و لە هەموو شارۆچکەکانی کوردستان هینمان هەبوو بەڵام داخەکەم لایەنێکی سیاسی هات کۆمەڵی هونەرمەندانی دروست کرد لە کۆمەڵی هونەرمەند دروستی کردن وەکو بەرامبەر بە یەکێتی هونەرمەندانی کوردستان. بەڵام ئامانجی ئێمە ئەوە بوو کە ئێمە بتوانین هەموو هونەرمەندان لە یەک ڕێکخراوە کۆ بکەینەوە بۆی یەک هەڵوێست و یەک ڕیز بن بۆی بتوانین ئامانجەکانمان جێبەجێ ببین بە فشارێک بۆ جێبەجێکردنی ئامانجەکانمان. ئەو بۆ هەوڵمان نا لە نەوسیا کۆنگرەیەکی یەکگرتنمان دروست کرد بەڵام داخەکەم لەبەر ئەو لایەنی بەرامبەر ئەویست بە ففتی ففتی بێ ئێمەش باوەڕمان بۆ هەبوو کە بە ئینتخاباتی ئازاد بێ و فعلا لە زاخۆ تا خانەقین ئینتخاباتی ئازادمان کرد ئەوان پێیان قبوڵ نەبوو ئەو بوو لە موتەمەرەکە قسمێکیان هاتنە دەرەوە. ئینتخاباتەکەیان پێ قبوڵ نەبوو یا ئامان ئەنجامەکەیان پێ قبوڵ نەبوو؟ ئینتخاباتەکە هەموو کرا بەڵام ئەنجامی ئینتخاباتەکان بەدڵ نەبوو ئەیانویست لە کۆنگرە بە حسابی نیوە بە نیوە هەموو هەیکەلەکانی ڕێکخراوە تازەکە ئێوەش دوایی بۆ ڕازی بوون کە نیوە بە نیوە بێ؟ نەخێر ئێمە قبوڵمان نەکرد. قبوڵمان نەکرد لەبەرئەوە ئەوان هاتنە دەرێ هەمووشیان نەهاتنە دەرەوە هەموویان نهاتنە دەرەوە تەقریبەن نیوەی هاتە دەرەوە ئەوە بوو ناوی ڕێکخراوەکە بوو بە یەکێتی هونەرمەندانی یەکگرتووی کوردستان لە پاش شەش مانگ ساڵێکی تر دووبارە هەمان لایەنی سیاسی دووبارە ڕێکخراوی چکەی دروست کرد بە ناوی سەندیکای هونەرمەندانەوە ئەوە ئەوەیە کەوا دەستێوەردانی حیزبەکان وای کرد کەوا ئەو دووبەرێکی و یەک نەبوونی هونەرمەندانە ناو هونەرمەندانە دروست بێت. زۆر باشە تۆ وەکو ڕوخسارێکی دیار وەکو هونەرمەندێکی دیار لە ناو یەکێتی هونەرمەندانە ئەمێ ڕاشکاوانە پێم بڵێ ئەوەی کە لەم دەڤەرە بوو تا چەند بە فەرمانی یەکێتی نیشتیمانی ئەجوڵایەوە و ئەوەی کە لەو دەڤەرەی ئەولاش بوو تا چەند بە فەرمانی ڕاستەوخۆی پارتی دیموکراتی کوردستان ئەجوڵایەوە. وەکو یەکێتی هونەرمەندان ئەڵێ یا وەکو ئەفراد؟ وەکو یەکێتی هونەرمەندان. من دڵنیا دەکەم و من بەرپرسم لەو هینەی چونکە لە یەکەم ڕۆژەوە سەرۆک بووم هەتا 25 ی دەی 2000 و 25 ی دوانزەی 2010 کە بە ویست و ئارەزووی خۆم ساڵی پێشتر ئیعلانم کرد کە لە موتەمەراتەوە خۆم کاندید ناکەمەوە من بە دڵنیایەوە پێ دەڵێم وەکو یەکێتی هونەرمەندان وەکو یەکێتی هونەرمەندان ڕاستە زۆربەی خەڵکەکەی ئەم دەڤەرە بە تایبەتی هونەرمەندەکانیش سەر بە لایەن یەکێتی نیشتیمانی بوون بەڵام بە هیچ جۆرێک بە هیچ جۆرێک بوارمان نەیاوە یەکێتی نیشتیمانی تەدەخول کات چونکە ئەو باڵا دەست ئاخر تۆ منەمەوێ ئەو ئەو زانیاریە ینی هەم بۆ بینەران و هەم بۆ جەنابیشە بەپی ئەو زانیارانی کە لە بەردەستی منایە تۆ وەکو فەرد هەوڵی ئەوەت داوە کە حیزب دەست نەخاتە ناو یەکێتیەکەوە من دایمە بەڵام لەسەر ئاستی دەستەی باڵا ڕەنگدانەوەی حیزب چەند بوو لە ناو یەکێتی هونەرمەندانە؟ دڵنیا دەکەم بەرپرسم لەوە وەکو مێژووش دوو شت هەیە نە ئەنجومەنی باڵاکەمان بەو جۆرە هەوڵیاوە ئەمرەکانی حیزب جێبەجێ بکا و وەکو ویژدانیش تەوجیهێکی یەکێتی نەبوو بڵێ ئەوەما ئەوە بکەن ئەوە وا بکەن. تەنانەت لە سەردەمی شەڕی ناوخۆشا؟ لە شەڕی بەعەکسەوە لە شەڕی ناوخۆ ئێمە دەوری وەساتەتمان بینی بۆ کوژانەوەی ئەو شەڕە، وەفدمان چوو بۆ مەسیف سەڵاحەدین هەتا بەر تەقە ئەوانەش کەوتن ناو شەڕەوە ڕۆشتن کە لەگەڵ جەنابی کاک مەسعود وانە کۆ ببنەوە بۆی بە هەموو لایەک هەوڵ بەن ئەو ئاگرە بوەستێ و ئەو شەڕە بوەستێ و ماڵی کورد وێران نەکرێ. دوای ئەوەش یانی بۆ نموونە هیچ بەیاننامەیەکتان لە بەرژەوەندی لایەنێکی سیاسیا دەرنەکردووە، هیچ لە هیچ هەڵوێستێکا پشتگیریتان نەکردووە؟ بۆ تەئیدی لایەنێکی سیاسی ئێمە بەیانمان دەرنەکردووە، بەڵام بۆ هەڵوێستێکی نیشتیمانیانە مەسە کە بەرەی کوردستانی دروست بووە ئێمە بەیانی بە پشتگیریمان دەرکردووە بۆ لە 87 بۆ دروستکردنی بەرەی کوردستانی چونکە یەکڕیزی هێزە نیشتیمانپەروەرەکانی کوردی تیا بووە وەختە سەردەمی شۆڕشە. هەنگاوێکی باش نراوە بۆ ئینتیخاباتی پەرلەمان پشتگیریمان کردو چونکە هەموو لاکانی تیا بوو و دەستکەوتێ بۆ بۆی کەوا موئەسەسەیەکی کوردی دروست بێ و بێتە بنەمایە بۆ حکومەتێ بۆ کە حکومەتی لێ دروست بێ و و ئەم میللەتە بە سیستەم بڕوا و حکومەتی خۆی دروست کا ئەو بەیانانەمان دەرکردوە بام یەک بەیان بۆ یەک موناسەبە یا بۆ یەک هەڵوێستی یەک حیزب وەکو یەکێتی هونەرمەندان من باسی یەکەم نەمان کردووە لە ژیانی خۆمانا. بەڵێ زۆر باشە. تۆ لە لایەن ڕژەمی بەعسەوە دەستگیر کرای ساڵی 91 دیل بە دیلتان پێکرا. بەڵێ. وا بوو؟ بەڵێ. بەڵێ. لە دوای ساڵی 91ەوە فەریدون دارتاش کە گەڕایەوە بۆ کوردستان وەکو هونەرمەندێک ئەو قسەیە لەسەر تۆ هەیە کە ئەڵێن دەستی نەبردۆتەوە بۆ ئامێرە مۆسیقەکەی. بەڵام لە هەمان کاتیشا سەرۆکی یەکێتی هونەرمەندان بۆ هەتا ساڵی 2010 هەتا کۆتایی 2010. بەڵێ من لە 59 خەریکی کاری مۆسیقی بووم و یەکێکم لە دامەزرێنەکانی تیپی مۆسیقای سلێمانی. و لە هەموو بەرهەمەکانی تیپی مۆسیقای سلەیمانیە من بەشداریم کردووە و لە 75 ەوە تا 96 یش من سەرۆکی تیپی مۆسیقای سلێمانیم هەموو جارێک کە بە ئینتخابات هەڵبژێراوم جگە لەوەی کە سەرۆکی یەکێتی هونەرمەندانی کوردستانیش بووم بەڵام من کە بەر بووم لە سجن تووشی دوو سێ حاڵەت بووم یەکیان کاری ڕێکخراوەیی یەکیان من کارگێڕی مەڵبەندی یەکێتی نیشتیمانی کوردستان بووم دوو ئەوە گە تەلەفزیۆن پیشانیان من لە ئەمنی سلێمانی ئەم پەسەری پەنجانەمیان هەموو تێکدا ئەوە تامو گرەکانی دیارە لەبەرەوە نەمەتوانیتم من عەزف کەم بەڵام لە هینی هونەریە لە کاری هونەریە ئەگە یەکێ ئیدارەی هونەری بکار ئەتیبارەکرێ بە بەردەوامی لە هونەرە من تا 96 ئیشم کردووە ئیشی هونەری و من شانازی بە چەند شتێکەوە ئەکەم، من لە شەش ئۆپەرێتە لە سەرتاسەری عێراق مهرەجان لە مهرەجانی سەرتاسەری عێراق پلەی یەکەمم هێناوە کە تا ئێستا لە کورددا کەس ئۆپەرێتی نەکردووە وەکوو داهێنانێک. مامۆستا لە لایەنی کارگێڕی هونەریە تا چەند پێت وایە تۆ تۆ خۆت سەرکەوتوو بوویت لە لەو لایەنەیە؟ وەڵا من حەزەکەم لە هاوەڵەکانم پرسن لە برادەرەکانی ئەنجومەنی باڵا و لقی شارەکان کە بزانن من بە زۆر وازم هێنا وازیان لێ ناهێنم و من یەک نقطەی برادەرەکانە شایەتی ئەو بۆیەن کە لە سەردەمی سەرۆکایەتی تۆیە بۆ تیپی مۆسیقای سلێمانی سەردەمی زێڕینی تیپی مۆسیقای سلێمانی بووە. بەڵێ وا بووە. بەڵام وابزانم کەس شایەتی نایە بۆی کە سەردەمی سەرۆکایەتی تۆ بۆ یەکێتی هونەرمەندان سەردەمی زێڕین بووبێ. بۆ یانی لایەنی کارگێڕی جیاوازە لە هونەری یا تۆ خەلەلێکە لە لایەنی کارگێڕیا هەبووە یا کەسانێک هەبوون کە حەزیان بە تۆ نەبووە لەو پۆستابی؟ جا خۆ حەزیشیان نەبووە تەبعەن لە ڕێکخراوێک تەقریبەن نزیکەی 2000 ئەنداممان هەبووە حەتمەن هەمووی ڕەنگە منی بەدڵ نەبووبێت بە تەئکید وایە بەڵام من هەر چوار موئتەمەرەکە بە ئیجماع هەڵبژێراوم بە سەرۆک بە بێ مونافیس لە هەر چوار موئتەمەرەکە بە ئیجماع من هەڵبژێرام لە موئتەمەرە هەڵبژێراوم بە ڕەئیس. بەڵێ. ئەی من سوپاسی هەموو هونەرمەندانی کوردستان ئەکەم کە ئەو متمانەیان بە من کردووە. باشە لەو کۆنگرەیەشا کە لە ساڵی 2006 بوو پێم وابێ یەکتان گرتەوە لەگەڵ بەڵێ. ئەوەی هەولێر بەڵێ. لەوەشا هەر بە دەنگی هونەرمەندان هەڵبژێرا یان حیزب تەسکی کردی و تۆی دانا؟ ئەوە ئیتیفاقی هەردوو ڕێکخراو بوو، یەکێتی هونەرمەندان و سەندیکای هونەرمەندان. حەزەکەم با یەک شتە بۆ ڕوون کەمەوە لەمە. چونکە زۆر کەس ئەو ئیتیهامەمان ئەکا کە گوایە ئێمە بە تەوجیهی حیزب. حەزەکەم ئەوە لە برادەرانی ئەنجومەنی باڵا پرسن هی یەکێتی هونەرمەندان. ئەسڵەن ئەسڵەن موفاجەئە بوو کە جەنابی کاک مەسعود هات بۆ قەلاچوانە وەکوو سەرۆکی هەرێم کە ئەدیبان و هونەرمەندانی کۆکردەوە من هەستام قسەم کرد. لەو ڕۆژە مژدەی یەکگرتنی ئەو دۆڕخراوەمان ڕاگەیاند، ئەسڵەن برادەرانی یەکێتی نیشتیمانیان باشە ئێمە بۆ ئاگامان لەو یەکگرتنە نییە؟ یانی موفاجەئە بوو بەلایانەوە ئەگەر ئێمە بە تەوجیهی حیزب وایە هەڵبە حیزب ئاگارە بوو لە تەفاسیلی. بەڵێ بەڵام مەعقولە ئەگەر حیزب ئاگای لێ نەبێ بەڵام دەستەی باڵاکە لە نێوان دوو حیزبە گەورەکە وەکو هەموو ڕێکخراوە سەندیکاکانی کە دابەش بکرێ مامۆستا؟ من لێرا دیفاع لە یەکێتی هونەرمەندان و خۆمان ئەکەم بەرامبەر بە بەرامبەر من ئەوە ناڵێم چونکە بەرامبەرەکەمان لە وەختی کۆبنەوە کە مناقەشاتی ئوسوسی یەکگرتنمان نەکرد یا پەیڕەوەکە کە مناقەشەمان نەکرد جاری وا بە کە بەدڵیان نەبوو ئەن پێ شش دقە مۆڵەتمان چون تەلەفۆنیان کە پەیوەندیان بە حیزبەوە کرد ئایا بزان بەوە ڕازی یان نە ئەمە لایەنی بەرامبەر وایان کرد بام ئێمە قەت ئەومان نەکردووە بەڵام ئێوەش بەرامبەر ئەوەی کە ئەوان بۆ نموونە 20 کەسیان داناوە، ئێوەش 20 کەستان لەم لا داناوە. بەڵێ لە ئەم کۆنگرەی 2006 ە ئەمان بەرامبەر کردمان شتەکە. بەڵێ. یانی سەد کەس لە ئێمە هاتە موئتەمەر، سەد کەسیش لەوان هاتە موئتەمەر. بەڵام دابەشکردنی هونەرمەندان یانی هونەرمەند دیسا فریدون دارتاش مڵکی یەکێتی نییە مەهماکان لەسەر یەکێتی گیراوە سجن بووە ئەشکەنجە دراوە قوربانیە بۆ نمونە تۆ موڵکی یەکێتی نیت تۆ موڵکی شەعبێکیت وانە؟ وەکو هونەرمەند من شانازی بە هونەرمەندیەوە وەکو خەباتی شانازی پێوە کەم بەس معنای هەیە ینی ئەم هونەرمەندانە کە موڵکی خەڵکن ڕازی بن بەوەی کە سەد بە سەد دابەشیکەن لە بینی خۆیانە سەد لەم لەو سەد لەولا یەکەچێکە بە هونەرمەندێکی ئیسلامیش بەهاتایە و هی کۆمۆنیستێ بەهاتایە و وانە؟ ئەزین بۆچی وابوو چونکە دوو ڕێکخراو بە شێوەیەکی ڕەسمی هەبوو یەکیان یەکێتی هونەرمەندانی کوردستان، یەکێکیان سەندیکای هونەرمەندانی کوردستان، ئەو دوو ڕێکخراوە یەکمان گرت. ڕێکخراوی کەی هونەری نەهاتۆتە پێشەوە بڵێ ئێمەش هەین و تا ئیتیفاقی لەگەڵا بکەین. ئەو حەقیقەتەکە ئاوا بووە. بەڵام ڕێکخراوێکی هونەری بێلایەن لەو کاتەیا بوونی نەبوو. یانی دوو ڕێکخراوی هونەرمەندان هەبووە وەکو ڕێکخراو. بەڵێ وەکو ڕێکخراو بێ. یەکێتی هونەرمەندان و سەندیکای سەندیکا هونەرمەندان بووە. و ئەو دوانە. ئەولا نزیک بوون لە پارتی دیموکراتی کوردستانەوە، ئەملاش نزیک بوون لە یەکێتی نیشتمانی کوردستانەوە. یانی بۆ نموونە بەڵێ. ئیسلامییەکان نەیان بووە، شوعیەکان نەیان بووە. وانیە؟ بێلایەنەکان، هونەرمەندە بێلایەنەکان نەهاتوون سەندیکایەکی تایبەت بۆ خۆیان دروست بکەن. وا بووە. وانیە؟ کەواتە یانی ئێوە نوێنەرایەتی ئەوانیشتان لە بەینی خۆیان خۆتانا دابەش کرد. قسەکەی من لەسەر ئەوەیە کە لە بۆ نموونە ئێستا با میسڕ وەربگرین. بەڵێ. هونەرمەندانی میسڕ خاوەنی هەڵوێستن. ئەو هەڵوێستە ئێمە بە دڵمانە یا بە دڵمان نییە ئەوە کێشەی ئێمە نییە. بەڵام گرنگ ئەوەیە هەڵوێستیان هەیە. لە بەرامبەر ئەو ئەحداسانەی کە ئێستا لەو وڵاتە ڕووەیە. هونەرمەندانی کوردستان لەو قۆناغە نەیانەتوانی هەمان هەڵوێستیان هەبێ. حەزەکەم چەند شتێک هەیە ڕوون بکەم چۆن ئەمە هەڵوێستمان زۆر هەبوو وەکو یەکێتی هونەرمەندان. مەسەلەن وەکو با ئاماژەم پێکرد لە شەڕی ناوخۆ ئێمە مەسرەحێمان کردوە دژی شەڕی ناوخۆ، مەعرەزمان کردوە لە کوردستانە دژی شەڕی ناوخۆ، ئاهەنگمان کردوە بۆ دژی شەڕ کە شەڕە ماڵوێرانیە و نابێ بکرێ، وەفدمان ڕۆیوە بۆ لای هەموو حیزبەکان، بۆ لای پارتی ڕۆیوە، بۆ لای یەکێتی ڕۆیوە کە وەساتە تێ بکەین بۆی کە ئەو شەڕە بوەستێ. ئەوانە ئێمە ئەوەنەمان پێ کراوە، بەیانمان دەرکەوت دژی دژی شەڕی ناوخۆ. بەڵێ ببورە مامۆستا قسەکەی من لەسەر ئەوە نەبوو. ئینجا لە چالاکییەکانا بەڵێ. لە چالاکییەکانا دەستان خۆش بێ ئەوەی کراوە کراوە ئەوە دیارە. مێژووە ناسڕێتەوە. قسەکەی من لەسەر ئەوەیە ئایا هونەرمەندان لەو قۆناغە نەیانەتوانی هەڵوێستێکی خۆیان وەرگرن وەکو هونەرمەند و خۆیان لە ژێر هەیمەنەی حزب بێننە دەرەوە قبوڵی ئەوەیان نەبێ کە سەد هونەرمەندی نزیک لە پارتی دیموکراتی کوردستان و سەد هونەرمەندی نزیک لە یەکێتی نیشتمانی کوردستان بێن کۆنگرەیە بگرن و خۆیان بکەن بە نوێنەری هەموو هونەرمەندان؟ ئێمە نەمانتوانی نوێنەری هونەرمەندان، نوێنەری ئەو دوو ڕێکخراوە بووین کە یەکمان گرتووە و یەکگرتن بووە بۆ بە پێی ئیتفاقەکەشمان ئەوە بووە کە لە ماوەی دوو ساڵە هەڵبژرادنێکی ئازاد بکەین بۆ ئەوەی تر هونەرمەندان نوێنەری خۆیان هەڵبژێرن. بەڵام من نایشارمەوە تەدەخولی حزبی وای کرد کە نەیهێشت ئەو ئیتفاقەی کە کردوومانە وەکو پێویست جێبەجێ بێ. بە ڕاشکاوی ئەڵێ و من دژی یاخو لەگەڵ ئەو موئتەمەرەی دواییانە بووم کە بەو ئوسلوبە گیرا. ڕەئی من وازحە و و بە ئاشکراش وتوومە و و بەرامبەر هەموو شوێنەکانیش وتوومە. بەڵێ یانی ببوورە چۆن لەگەڵ کۆنگرەکان نەبووی؟ لەگەڵ ئەوان نەبووی کە دوو ساڵ دوو ساڵ نەقیبیەکە ئاڵوگۆڕ بکرێ یا لەگەڵ ئەنجامەکان نەبووی یا لەگەڵ بەشدارییەکان نەبووی؟ نا مەسەلەکە ئەوە نەبوو. ئێمە کۆمەڵی ئیتیفاقمان هەبوو بۆ یەکگرتن. ئەبوایە ئەو ئیتیفاقانەمان جێبەجێ بکردایە، یەکێک لەوانە پاککردنەوەی ڕیزی هونەرمەندان لە ناهونەرمەند، دوو هەڵبژاردنی ئازاد، هونەرمەند کێ هەڵبژێرێ بە نوێنەری خۆی، دوو لە دەستێوەردانی حیزبیەوە، سێیەم بەڕاستی کارێکی وا بکەین کە هونەرمەند بە یەکهەڵوێستی خۆی فشار بخاتە سەر دەسەڵاتی کوردی، بۆ ئەوەی کە ئامانجەکانی جێبەجێ بکرێ چونکە من نایشارمەوە حکوومەتی هەرێمی کوردستان وەکو پێویست بە پێی داخوازیەکانی هونەرمەندانەوە نەهاتووە و پەراوێزیشی خستووە لەبەر ئێمە هەتا حەزەکەم ئەوە باس کەم ئێمە ویستمان مزاهرەیە بکەین لە مانگی شەشی 2006 عەفو 2007 موزاکەرێکمان نا بە سەرۆکی بەڕێز سەرۆکی هەرێم، سەرۆکی ئەنجومەنی وەزیران، پەرلەمان، کۆمەڵێ داخوازی هونەرمەندانمان پێشکەش کرد کە پاش ئەوەی چەند هەوڵمانە هیچ جوابێکیان نەبوو بریاری موزاهەرە کردنمان نا کە بچینە بەر دەمی پەرلەمان و ئەنجومەنی وەزیران ئێمە قەرارمان دا و لایەکی کە بە تەوجیهی حیزبی نانهێشت موزاهەرەکان بکەین هەر ئێمە ماینەوە. بەڵێ بۆ ئەمەوێ لەسەر ئەوە بوەستین باسی ئەوەت کرد کە بڕیارتان ناوە ڕیزەکانی هونەرمەندان لە ناهونەرمەند پاک بکەن بەڵێ بۆ ڕاشکاوە نامەوێ پێم بڵێ لە ناو یەکێتی هونەرمەندانە خەڵکی تیا ئەندام بێ و ناهونەرمەند بێ بەڵێ هەبوو هەبوو ڕێژەی زۆر بووە کەم بووە بە سەراحە دەیڵێم لای ئێمە زۆر کەم بوو بەڵام لای بەرامبەرەکەمان بە لێشاو هەبوو چونکە ئەوان هەچ کەسێ بۆیە وەریان نەگرت ئێمە بە ئوسو زۆرمان کرد بەڵام لەگەڵ ئەوەشا لە ناو یەکێتی هونەرمەندانی کوردستانا خەڵکیش هەبوو ناهونەرمەند بوو. بەڵێ ئێمە دان بەوە نین. بەڵێ ماوەی ئەو چوار ساڵە 2006 بۆ 2010 بەڵێ کە تۆ لەگەڵ مامۆستا ئەحمەد سالار بە نۆبەت وابزانم دوو ساڵ دوو ساڵ ساڵ بە ساڵ ساڵ بە ساڵ سەرۆک بوون قسێکی زۆر هاتە سەر یەکێتی هونەرمەندان. لە ماوەی ئەو چوار ساڵەیە. ئەو وەختە ڕێکخراوی هونەرمەندانی ڕێکخراو بەڵێ. کوردستان بوو. بەڵێ. کۆمەڵێک کێشە و گرژی ڕووییا، پێم وابێ مەسەلەی هونەرمەندانی ناڕازی هەر لەو کاتە بوو. لە وەختی کۆنگرەکە. لە کۆنگرە دوای بەڵێ. کۆنگرەکە بوو. بەڵێ. بەڵێ. ئەدای ڕێکخراوی هونەرمەندانی کوردستان لە ماوەی ئەم چوار ساڵە ئەمەوێ زۆر بە کورتی بۆم هەڵبسەنگێنی بۆ ئەو هونەرمەندانە ناڕازی بوون لەو کۆنگرەیە و فەرەیدون دارتاش وەکو هونەرمەندێک بۆ قبوڵت کرد مەسەلەی سەرۆکایەتی ڕێکخراوەکە بەو شێوەیەی لێ بێت بەو شێوەیە دابەش بکرێت کە من وابزانم نەبووە لە وێنەی نییە. یەکەم با باسی برایانی ناڕازی بکەین. برایانی ناڕازی زۆربەیان جار ئەندام نەبوون لە نە یەکێتی هونەرمەندان نە سەندیکای هونەرمەندان کە یەکیشمان گرت. دوو کە ئێمە یەکمان گرتووە بەڕاستی وەکو یەکێتی هونەرمەندان من بازەکەم لە موتەمەری سێ بیلئیجماع قەرارمان ناوە بۆ یەکگرتنەوە لەگەڵ سەندیکا. دوایە کۆنفرانسێکمان گرتووە کە نوێنەری هەموو شار و شارچکەکانی تیا بووە، بیلئیجماع قەرار داوە بۆ یەکگرتنەوە. کۆبوونەوەمان کردووە لە زاخۆوە تا خانەقین هەموو لەگەڵ یەکگرتنەوە بوون. پێش ئەوەی کە موئتەمەریش بگرین، کۆنفرانسێکمان لە مەکتەبی عامی سلێمانی کرد، ئوسوسی یەکگرتنەکەمان بۆ هەموو برادەران خوێندەوە، بە ئەکسەریەت قبووڵیان بووە. ئێمە ئەو هەنگاوانەمان ناوە لای خۆمان، بەڵام بەرامبەرەکەمان کردوێتی یان نەیکردووە، قەناعەتیشم وا بوو نەیانکردبوو، ئەوە ئەو ئیتیفاقەمان ئاوا کردووە. ئێمە یەکمان گرت، خۆمان حەل نەکردبوو. برادەرانی ناڕازی پێش ئەوەی کەوا ئێمە یەک بێ ئەم هەموو هەنگاوانەمان ناوە لە جەریدە بڵاوکرێتەوە لە تەلەڤزیۆن کۆبوونەوە کراشکە جارێک نەهاتن پێمان بڵێن کاکە ئێمە ملاحەزەی ئەمەمان هەیە ئەوەمان هەیە ئەوەمان هەیە ئێمە لە موتەمەرا بووین بیستمان وتیان لە پارچی ئازادی گردبوونەوە کراوە و دوایی کە ئێمە هاتین و هاتنە بەردەمی مەقەڕی هونەرمەندان و ناڕازی خۆیان دەربڕی ئەنۆ موتەمەرە شەرعی نییە. خۆی گەر شەرعی نەبێ جارێک کەسێک حەقی و اعتراضەی کە ئەندام بێ لەو جێگەیە ئەوە حەقی هەیە وتمان بابە یۆ وەرن من بە ئەندام ئەو وەختە چی ڕەخنە هەیە قوبوڵمانە دوای لە لای خۆمانەوە ئێمە قەراراتمان هەیە موتەبەر قەراریەوە کۆنفرانس قەراریەوە بە ئەکسەر هینکرا ئەو ئیتفاقەمان کردووە لە خۆمانەوە عەفەوی نەمان کردووە عەلاکوین چەند دانیشتنێکیش کرا لەگەڵ برادەرانی ناڕازیە قسەمان زۆر زۆر لەگەڵا کردن نەگەشتینە ئەنجامی وەکو پێویست بەس وا تێئەگەم لەم ئەخیرا ئەوان و سەرنەزەریان جیاوازە یەک یەکشی حەزەکەم ئیزاحێکی بچکۆلە بم لەسەر برادەرانی ناڕازی ئێمانی ئیتیهام کرد کە گوایە بە قەراری دوو حیزب یەکمان گرتووە قبوڵمە کەوابێ ئێوە دژی ئەوەن کە ڕێکخراوێک بە تەوجیهی دوو حیزب یەکی گرتبێ ئەی چۆنە ئێستا کە بە دوو حیزب موتەمەرێکی ساز کردووە و عەناسرەکانی داناوە ئێستا ئەبی بە ئەندام تیا ئەمان بە ئاشکرایە کەوابێ وەختە زدی ئەوە بوون کە ئێمە حیزبی نەبووین واگەیەنێ واگەیەنێ هینەکە نەتیجەکە یعنی نازم وازحە قسەکە. بەڵێ تۆ مەبەستە ئەوەیە کە ئەو کاتە تۆ ئەتەوێ ئەوە بڵێ کە ئەو کاتە ئێوە بە ئیعازی دوو حیزب یەکتان نەگرتووەتەوە بەڵام ئەمەی ئیستا بە ئیعازی دوو حیزب دانراوە. متەمرسەکە تەوجیه دوو ئیتیفاقی هەردوو حیزبەکە بووە نایشارینەوە. بەڵێ پۆستەکانیشیان دابەش کردووە. هەمووی دانراوە. خەڵکێکی تیا نییە جگە لەو دوو حیزبە؟ نەخێر. هیچ حیزبێک؟ نەخێر. بەس حەزەکەم بزانی من قەت لەگەڵ ئەو ئوسلوبا نەبووم و بە ئاشکراش وتومە پێش موتەمەر و دوای موتەمەریش. لەگەڵ چ ئوسلوبێ؟ دانانی لەلایەن حیزبەوە؟ من باوەڕم بەوە هەبوو کە هونەرمەند هەڵبژاردن بکا خۆی نوێنەری خۆی هەڵبژێرێ حیزب خەڵک کاندید نەکا. ئەوە ڕەئی من بووە لە ئەوەڵی تەئسیسی یەکێتی هونەرمەندانەوە تا ئەو دەقەی وازم هێناوە. بەڵێ زۆر باشە. هەر لە ماوەی ئەو چوار ساڵەیە وابزانم جارێکی کەش ئێوە تووشی گرژی و ئاڵۆزی بوونەوە لەگەڵ هەولێر. ئەوە لەسەر چی بوو؟ لەسەر ئوسلوبی ئیشکردن لە ناو ڕێکخراوەکە. بە سەراحەت برادەرانی ئێمە پیشەییانە ئیشمان نەکرد، پیشەییانە. ئەمانویست وەکو ڕێکخراوێکی هونەرمەندان خزمەتی هونەرمەندان کەن و دیفاع بکەینە هونەرمەندان و ئامانجەکانی هونەرمەندان جێبەجێ بکەین. بەڵام داخەکەم لاکەی تر وەکو حیزب تەعامولیان نەکرد. وەکو حیزب تەعامولیان نەکرد لەبەرو زۆر جار ئەو تەسادومە دروست دەبوو زۆر جار مەشاکیلمان نەبوو زۆر جار گەیشتۆتە حەدی ناخۆشی. تەنانەت گەیشتە و ڕادەی کە بیرۆکەی ئەوە دانرا ئەو ڕێکخراوە هەڵوەشێننەوە و ڕێکخراوێکی ئێمە خەریک سەربەخۆ و بووین یەکێتی بێلایەنی هونەرمەندان دروست هونەرمەندان بکەینەوە. بەڵێ دامەزرێنن وانیە؟ بەڵێ ئێمە گەیشتین. باشە بەڵام یەکێک لەوانەی کە یانی تۆی پێ تۆمەتبار ئەکرێت. بەڵێ. باس لەوە ئەکرێت کە تۆ سەرەتا زۆر بە توندی پشتگیری ئەم بیرۆکەیەت کردووە. بیرۆکەی یەکگرتن؟ نەخێر، بیرۆکەی ئەوەی کە ئەگەر ئەم یەکێتییە هیچ سوودێکی نییە با هەڵیوەشێنین و ڕێکخراوێکی بێلایەنی سەربەخۆی دوور لە دەستی حیزبەکان بۆ هونەرمەندان دروست بکەین. سەرەتا زۆر پشتگیری ئەمەت کردووە بەڵام دوایی ئەم پشتگیریەت نەماوە. من نەک لە هەڵوەشاندنی ئەو ڕێکخراوە بتوان ڕێکخراویش کە دروست من هەمیشە هەر وەکو لەوەڵ ئاماژەم پێکرد ڕئیم وا بووە کە کاری هوەری و ڕێکخراوەیی ئەبێ ئازاد بێ من ئێساش هەر باوەڕم بەوە هەیە و بە سەراحەت ئەیڵێم زۆر لەو برادەرانەی کە هەمان ڕایان هەبوو متەزەبزی بوون و پاشگەز بوونەوە ئەگەنا وا نەبوایە ڕەنگە ئاکارەکە بە لایچکا بڕۆیشتایە. یانی ئەو شتە کە دروست نەبوو مەسەلەکە ئەوە نەبوو کە تۆ پاشگەز بوویتەوە؟ من پاشگەز نەبوومەتەوە. ئێستاش باوەڕم بە ئامانجەکانی یەکێتی هونەرمەندان هەیە کە ئێستا بە ناوی سەندیکای هونەرمەندانە. تا چەند ئەو بیرۆکەیە بەهێز بوو کە ئەو یەکێتیە هەڵوەشێننەوە لەبەرئەوەی هیچ ڕۆڵێکی نییە بۆ هونەرمەندان؟ یانی ئەو لەو کاتە. لەو کاتە سەرکەوتوو نەبووین. هەڵتان وەشانایەتەوە؟ سەرکەوتوو نەبووین. بۆ؟ بە مەنتق یانی دوو حیزب ئیتفاقی ستراتیجی هەیە، بە دوو حیزب دەسەڵات و پارەی هەیە، کۆمەڵی خەڵکی هەیە لە هەموو لای بە تایبەتی لە دەڤەری هەولێر و بادینان ئەوە تە خۆ پێویست ناکە یەکسەر هەموو قبوڵیانە ئەسڵ هەموو شتێک ئەچون با پرس کرا ئینجا قەراریانە یا ڕەئیانە ئەوەی کە هەبوو لەم دەڤەرە داخکەم لەم دەڤەرەش یەک ڕانەبووین. زۆر باشە مامۆستا پشوویەکی کورت وەرەگرین دوایان پشووە درێژە بە گفتوگۆگەمانێن و هەر لەسەر مەسەلەی هونەرمەندان و ڕۆڵیان و یەکێتی هونەرمەندان و ئەو کێشانەی کە پێوەی ئالوودە بوو خۆشەویستان پاژم پشووە کورتە لەگەڵتان بەردەوام بین.